زیاد لە سێ مانگا هەر کاتێک ناوی کوڕەکەی دەبن فرمێز بە چاوەکانی و ناوەستێت نەسرەت دایکی قوسەی عەلیە لە نوێی پێنجی ئەم ساڵەوە لەگەڵ سێ هاوڕێی دیکەی کە دەیانویست بگەڕێنەوە بەغدا بۆ کۆشکی کۆماری لە نێوان خورمات و ئامرلی کۆمەڵێک چەکدار دەیان ڕوفێنن و تاوەکو ئێستا دیار نین حاڵمان چیە بەخواوە ماڵ خۆمان نایە نەخۆم نەکوڕم هەرچی ئەگەڕێن هیچ دەسواتمان نیە و ئایمەش بی کەسین و لە خوا زیاتر کەسمان نیە و سەر و کۆمار بەشی چشتی بۆمان بکا کەسوکاری پاساوانەکانی سەر و کۆمار وە خۆیان دەیگێڕنەوە زۆر بەڵێنیان پێدراوە لەلایەن بەرپرسە باڵاکانەوە بەڵام هیچیان بۆ نەکرا بۆیە ناچار خۆیان پەنایان بردۆتە بەر دانوستان لەگەڵ گروپە چەکدارەکان و سێ لەو خانەوادانە بڕی چوار دەفتەری و نیو دۆلاریان داوە بە چەکدارەکان بۆەوەی کوڕەکانیان بۆ بگەڕێننەوە بەڵام هەوڵەکانیان بێسوود بووە و چەکدارەکان بەڵێنەکانی خۆیانیان نەبردۆتە سەر وەڵای هێز ئەمیان تەقریبەن چوار پێنج کە ڕەچوومان بۆ مەکتەب سیاسی تر بە حقیقەتی ڕۆخانمان بیناوتی وتمان هیچ مۆزوعەتی نەمزانی چەند ڕۆژی ئاگام بووە ئیشم کردووە لەسەرەوە وتی هەوڵ ئینشاءڵا هەفتەی تر خەبەری خۆشمان بۆتی ئەمە مۆزوعە باس بکەم تەقریبەن لە دوای بیست ڕەمەزان بوو وتی ئینشاءڵا ئەگەر بەمەشە نەکرێ بە دژە تیرۆ دەیکەم بەڵام تا ئێستاش خەبەری نییە عادل نووری ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق لە سەرەتای ڕووداوەکەوە لەلایەن کەسوکاری ڕوفێنراوەکانەوە داوای لێکراوە سۆراغی کوڕەکانیان بکات چونکە زانیویانە ناوبراو پێشتر شەش کەیسی ڕفاندنی بە دانوستان لەگەڵ گروپە چەکدارەکان چارەسەر کردووە لەگەڵ ئەوەی کە معلوماتێکی کابراوتی زیەڕێنیم دەستخستووە و نە چەکدارم هەیە و نە دژە تیرۆرم هەیە و ناشتوانم چی ترک بم یعنی بە نسبەت منەوە معلومات و داتا و زانیاریە لای ئەو دەستگا پەیوەنددارەکان هەیە توانن مەسەر ئەو کەسانە بگرن هەر لە بەغاوە هەتا لە کەسوکاری ئەوانە هەتا دیارە شوێنەکان تەقریبەن معلوماتێکی وهەیە کە بچی ئیجراتێک بەڵام بۆ ئیجراعاتێک ناکرێ بۆ بەداچوان ئەوەی تر من ڕەنگە نەتوانم زۆر قسە بکەم خانەوادەی چوار پاسەوانەکەی سەرۆ کۆمار لە چاوەڕوانی گەڕانەوەی کوڕەکانیاندان داواش لەلایەنە پەیوەندیدارەکان دەکەن کار بکەن بۆ دۆزینەوەیان ئەو ڕێگانەی باشووری کوردستان دەبەسێت با خواروی عێراقەوە وەکو یاری زارومارێن لێهاتووە یان دەگەی یان مارەکە دەتگەزێ پاسەوانەکانی سەرۆ کۆمار لەسەر ئەم ڕێگایە مارەکە گەستیانی بۆ ئێستا بەرپرسە باڵاکان هیچ متمانەیان بە ڕێگە زەمینەکان نەماوە و ڕێگای ئاسمان هەڵدەبژێرن بۆ گەڕانەوە بۆ باشووری کوردستان هەڵۆ محەممەد ڕووداو گەرمیان